بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على حبیبنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه. لە بەرنامەی خێرا دەڵێین ببەخشن با ببەخشرێن. بەخشین خۆشەویستەکانم کەلیمەیەکی زۆر گەورەیە و هەموو کەسێکیش پێی ناوێرێ و لە دەستی هەموو کەسێکیش نایەت، چونکە پارە شیرینە و لە دەست هەموو کەس نابێتەوە، بۆیە خوای گەورە هەر لە بیدایەتی قورئانەوە کە باسی ئەکات ئەفەرمێ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة، سەیری کە ئیمانی بە غەیب بە بەهەشت و جەهەنم و قیامەت و هەموو شتێک ڕەبت کردۆتەوە بە چی؟ ومما رزقناهم ینفقون، ئەوەی کە پێمان بەخشیون ئەوانیش لێی ئەبەخشن، وفی اموالهم حق، هی خۆشیان نییە ئەمە حەقە بەسەریانەوە، للسائل والمحروم. خۆشەویستم بەخشین زۆر گەورەیە، کەلیمەیەکی هەروا ئاسان نییە، لێرەیا بەس بەخشین بۆ بەخشینی دنیا باسەکەین، بزانین ئینسان لە دنیایا چی دەستگیرە بێ ئەگەر ببەخشێ، الصدقە برهان اللە. تخوا ئەگەر یەکێ داوای دەلیلێکە لێ بکا چەنێک ماندووە بی هەتاوەکو بە دوای ئەو دەلیلەوە بیت چەنێ عەزێت ئەکێشیت. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ الصدقە برهان، ئەوەی کە ئەبەخشێ ئەمە هەوێ و بەڵگەی ئەوەی پێیە کە ئیماندارە، ئیمانی بەخوا هەیە، ئەگەر نا بە ئاسانی ئەم پارەیە لە دڵی دەرناچێ. وەڵڵاهی بەس ئەم دەلیلە بوایە بۆمان کە پێی بناسرانایەتەوە کە ئێمە موسڵمانین بە بەخشینەکانمان وا ئەزانین کافی بێ. لەمە خۆشترتان پێ بڵێم خۆشەویستەکان، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی والصدقە تطفئ الخطیئە کما یطفئ الماء النار، ئەفەرمێت بەخشین تاوان ئەسڕێتەوە، واتە تاوان ئاگرە و ئینسانی پێ سووتێ لە قیامەتا، بەخشین ئەو ئاوەیە کە ئەکرێ بەسەر ئەو ئاگرەیا دایانمرکێنێتەوە. صدقە السر تطفئ غضب الرب، هەر ئەمیش کوژانەوەیە بەڵێ، بەڵام ئەم جارە چی ئەکوژێنێتەوە؟ ئەم جارە تووڕەبوونی پەروەردگارت لەسەر ناهێڵێ و ئەیکوژێنێتەوە. سبحان اللە، بۆ چونکە ئینسان کە تاوانەکات بە پەنهانی تاوانەکە، لەبەرئەوە بەخشینی پەنهانیش توڕەبوونی خوای گەورە، چونکە ئەزانێت کە تۆ تاوانت کرد حساب بۆ پەروەردگارێکی ڕەقیب نەکرد بەسەرتەوە کە بە تەنیاش بەخشیت و بە پەنهانی، یەعنی تەنها لەبەر خاتی ئەو خوایە، یەعنی غەڵەتەکەت ڕاست دەکەیتەوە بینی خۆت و خوا. اللە. ئا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمی رجل تصدق بصدقە فاخفاها حتی لا تعلم شماله ما تنفق یمینه، لە ڕۆژی قیامەتا کە هیچ سێبەرێ نییە غەیری سێبەری پەروەردگار، ئینسان ئەچێتە ژێر ئەو گڕ و گەرما و ئەچێتە ژێر تیشکی خۆرەوە یەک میل لە ژوور سەریەوە دوورە. ئەوەی کە سێبەری هەیە ئەوەیە کە بە دەستی ڕاست بەخشیوێتی، نەیهێشتووە چەپ پێی بزانێ. هەروا گاڵتە نییە. کەواتە ئەم ئاگرە ئاگری توڕەبوونی خوات لەسەر کەمەکە، ئاگری توڕەبوونی تاوانت لەسەر کەمەکە، ئاگری قیامەت، ئاگری جەهەنەم، هەر هەمووی لەسەر ئینسان سووکەکە. تخوا بەخشینێک ئاوا بێ، بێ بە درعێ لە بەینی من و ئاگرا. تخوا عەیب نییە ئاوڕی بۆ بەمەوە. وەرەقەیەک بسووتێنم، خۆی بسووتێ و بەڵام من پارێزراو بم. بەڕاستی، بەڕاستی جێی ئەوەیە کە ئینسان بۆ دنیا و قیامەت ئاوڕی لێ باتەوە و حسابی بۆ بکا لەگەڵ کێشە، لەگەڵ خوایەکی بە دەسەڵاتا کە ئەفەرمێت، هەر کاتێ ئینسان بەخشی فإن اللە یعلم، تۆ چەنە پێ خۆشە کە بەخشیت خەڵکێ پێی بزانێ، ئیعلام باسی کا، پیاوێکی گەورە بزانێ کە تۆ پارەت بەخشیوە و لە دەستت بۆتەوە. فەرمووی کێ ئەزانێ بەم پارەیە؟ خوا پێی ئەزانێ بە هەردوو ماناکە، واتە هەم پاداشتت لەسەرەیاتەوە و هەم ئەزانێ کە بەخشیوتە. بەڵێ هەر کاتێکیش کە ئینسان بەخشی نەک هەر خوای گەورە پێی ئەزانێ. فەرمووی خوای گەورە بە دەستە ڕاستی وەرێگرێ بۆی گەورە ئەکا. ئەها دایکە عائیشەی فەرموو، ان الصدقە تقع فی ید اللە قبل ان تقع فی ید الفقیر. هەموو جارێ کە ئەیبەخشی ئەچوو عەتری لێ ئەدا ئینجا ئەیدا بە فەقیر. ئەیانو بۆ عەتری لێ ئەدەی؟ بۆ بۆنی خۆشەکەی؟ فەرموو ئاخر پێش ئەوەی بچێتە دەستی فەقیرەوە ئەچێتە دەستی خوا با بە بۆن خۆشی بڕوا. الله مفهومێکی چەند جوانە. تۆ بزانیت تۆ قەرزەی بەخوا وأقرضوا الله قرضا حسنا. ئەخر تخوا من تێناگەم ئەگەر پاشایە داوای پارەو لێ بکا مەلیکێ داوای پارەو لێ بکا وەڵاهی ئاڵتونی خێزانەکەشتی بۆ دەرێنی بۆی فرۆشی قەرزی بۆ ئەکەی ئەڵێی پاشا ئەمڕۆ ئیشی کەوتۆتە من داوای قەرزم لێ ئەکا ئێ قابیلە نەیبێ بماتەوە. تۆ لەگەڵ کێیا مامەڵە ئەکەی؟ لەگەڵ ئەوەی کە مەلیکی خەزائینی ئەرز و ئاسمانەکانە هەمووی مالیکی هەمووشێتی هەر هەمووی لەبەر دەستی خۆیایەتی شەرمەکەی لەگەڵ ئەمەیا پێت عەیبە ئەترسیت نەخێر بۆیە ئەم بەخشینە لەگەڵ خوایەکی لەگەڵ خوایەکی دەوڵەمەنە مامەڵاکەی ئێستا دەوڵەمەنێک هاتووە داوا لێ ئەکا بزانم چی پێ ئەکەیت. بەڵێ خۆشەویستەکەم هەر کاتێکیش ئینسان بەخشی ئەم بەخشینە ئەبێ بە چی؟ ئەبێ بە درع بۆی، ئەبێ بە قەڵغان بۆی، ئەبێ بە پەناگە بۆی. یعنی هەر بۆ دنیا بەڵێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نمونەیەکمان بۆ هێنێتەوە فەرمێ وآمرکم بالصدقە ئەمرتان پێیەکەم بە بەخشین. نمونەی سەدەقە ئینجا نمونەیەکی جوانمان بۆ هێنێتەوە فەرمێ نمونەی سەدەقە وەکو پیاوێک وایە کە گرتویانە و ئیستاکێنە بەندە بە بارمتە گیراوە ئەیانەوێت لە ملی بن ئێستا ئاوا لە کاتێکا حازر کراوە و شمشێر لەسەر ملێتی و ئەیانەوێ بیکوژن و پەتی قەنارەکەشی لەولاوە حازرە و فیشەک لەسەر سەرێتی و دەمانچەکە ئاوای لێ هاتووە ئەڵێ بۆستن. ئەتوانم خۆم بکڕمەوە؟ ئەڵێن بەڵێ. بە زۆر بەکەم چەندتانەوێ ئەتان نەمبێ بەس نەجاتم بێ. سەرچاوە. ژیانێکی تر لە دەست شمشێر و پەت و فیشەک و هەمووی نەجاتێ بێ خۆی ئەکڕێتەوە. انا افتدی منکم بالقلیل والکثیر زۆرتانەوێ تان نەمێ کەمیشتانەوێ تان نەمێ بەس هەر لەبەر پارەم کوژن ئەو پارە. اللە ففدا نفسه منهم خۆی کڕیەوە. ئەها ئینسان بتوانێ بە پارەکەی خۆی بکڕێتەوە زۆر مهمە چۆن ئەتوانی خۆ لە لە بەڵا و مصیبەتی دنیا نەجات بیت ئەمە هەر بۆ قیامەت نییە ها بەس باسی دنیاە جارێ ئاگاتان لێی بێ ئەها ابن فرات قیسەیەکی زۆر خۆشمان بۆ گێڕێتەوە ئەفەرمێت جارێکیان کاتیبەکانی بان کرد کۆمەڵی خەڵک ئەیان نووسی کۆمەڵ خەڵکی ئەلامی هەبوون دانەیەکیان زۆر لێی بەداخ بوو تی وەڵڵاهی هەر ئەمەوێ بە خوێنی سەری تونیم هەر ئەمی ڕۆژە مرە هەڵچوقێنم بتکوژم لە کۆڵەکەمەوە بەڵام نازانم دەسم پێو ناگا دەسم پێو ناچێ شتێک هەیە ڕێگرە تێزانیت چی ئەمەوێت خەو بۆ وا بینم بتکوژم کولێرەیەک هێنیتە بەردەم ئەیکی بە قەڵغان دەسم پێو ناکا شەوێک لە خەوما جوندەکانیشم نارد هەرچەند تیر و ڕمیان پێوە ئەنایت هەر بەو کولێرەیە خۆتە گرتەوە و هیچە بەرناکەوت سڕی ئەو کولێرەیەم پێ بڵێ وتی قوربان من کاتی خۆی کە مناڵ بووم هەموو شەوێ دایکم کولێرەیە خستە ژێر سەرم یەک کولێرە لە ژێر سەرما دایەنا دواتر کە خەبەرمە بۆوە ئەچوو کولێرەکەی ئەبەخشی نەشێدا بە من منیش کە گەورە بووم هەر لەو پیشەیە نەکەوتم هەر لەو کارە نەکەوتم هەتا ئێستەشی لەگەڵا بێ هەموو شەوێ کولێرەیەک ئەخەمە ژێر سەرم بەیانی بەخشم تی وەڵی زۆرم ڕق لێ بوو بەس بەخوا لەمەو دوا خۆشمەویت ڕێزیشێ لێ ئەگرم و لای منەوە ئەمین بە هیچ زەرەرێکت پێ ناگا ها خوای گەورە فەرمی وما انفقتم من نفقة او نذرتم من نذر فإن الله يعلمه هەر کارێکی چاکە بکەن و بیبەخشن خوای گەورە پێی ئەزانێ بەڵام وما للظالمین من انصار علەمانە فەرموون خەڵک ئاماژە ئەم ئاماژەیە تێناگا ئەفەرمێ ئەوانەی کە ستەمکارن هیچ سەرخەرێکیان نییە واتە ئەوانەی کە ئەبەخشن ستەمکار دەسەڵاتی نییە بەسەریانە زۆر جار خۆمان ئەترسین بەخوا مامۆستا بەخوا برام پێم بزانن ئەبەخشم بە فڵان ڕێکخراو بەخوا لێم قبوڵ ناکەن بەخوا داوای پارەم لێ ئەکەن بۆ. خەڵکی تر و پارەم لێ سەن و تیجارەتەکە و ئیشەکەم ئەکەوێتە بەرژەوەندیەکانم ئەکەوێتە مەترسیەوە بەخوا مامۆستا ناوێرم. خوای گەورە ئەلێرە ڕێک جوابی پرسیارەکی یاوەتەوە ئەفەرمێ هیچ ستەمکارێ دەسەڵاتی بەسەر ئەم کەسەیا نییە هەتا بتوانێت زۆڵمی لێ بکات. سبحان الله لە مەجلسیەکە بووم پیاوێک داوای لە دەوڵەمەنێکە کرد لەوانەیە جارێ لە حەجا بینی بێت یا نەیبینی بێ تی بەتەمام پرۆژەیەکی گەورە بکڕم بۆ دەعوە وەقفی کەم حەزیشەکەی کەم بە ناوی تۆ بینیم دەوڵەمەنەکە سەرێکی داخست و لەبەر خۆیەوە هەندێک دوعای کرد و بەخوا زانیم نیەتەکەی حازرەکە کم دەی خوایە بیگرێ وەڵاهی پارەیەکی یا بەو وەقفە. ئەو بانگخوازە کە دانیشتبوو لە خزمەتیا خەویشی پێوە نەبینیبوو. بە جانتا پارەی بۆ نەقڵ کرد. هەتاوەکو پرۆژەکە وتی پرۆژەکە ئەکەم بە ناوتە وتی وەڵڵاهی قبوڵم نییە هەر ناویشم بەری هەتاوەکو ئەمرم. خوا کەسیش ناتوانێت تا قیامەت زەریری پێ بگەیەنێ. ئەمەیە. ئەمەیە صنائع المعروف. تقی مصارع السوء چاکەکردن ئینسان لە خراپ مردن لە سەلبی سەرەمەرگیش ئەپارێزێ ئینسان مردنێکی خۆش ئەکات مردنێکی ئاسوودە ئەکات شەیتانیش ناتوانێ لە سەرەمەرگیا لە خشتەی بەرێ بەڵێ بۆیە خوای گەورە ئەفەرمێ وأنفقوا في سبيل الله ببەخشن لە پێناوی دەعوەیە لە پێناوی خوایە لە پێناوی وەقفە بەڵام ولا تلقوا بأيديكم إلى التهلكة تهلكە ئەوەیە کە نابەخشیت و ئەترسیت فەرمێ مەترسە هەرچیەکیش بکەن خوای گەورە لەو سەرەوە بە پاداش ئەتان داتەوە و هیچتان لێ کەم ناکا. وە حەقی موسڵمانیشە لەسەر موسڵمان هیچ منەتێکی تیا نییە. ها یەکێ لە خۆشیەکانی خۆشی بەخشین ئەوەیە کە ئینسان ڕەحابەتێکی سەدر ڕووی تێکا دڵفراوانیەک هەر لە خۆیەوە سبحان الله ئاسوودەیە. خوای گەورە فەرموێ الذین ينفقون اموالهم بەچی باللیل لە شەو خۆ کەس لە دەرەوە نیە نا ئەو بۆ ئەو کاتە نیە بۆ ئێستەشە ڕەسیدی بۆ حەواڵاکە پارەی بۆ ئەنێرێ پارەی ئەیاتێ بەسەر شوێنەکانە ئەگەڕێ بۆ باللیل والنهار سرا وعلانیەتە بە ئاشکرا و بە پەنهان ئەبەخشێ فلهم اجرهم عند ربهم ئەو پاداشتیان هەیە بەڵێ ئەی بۆ دنیا ولا خوف علیهم ولا هم یحزنون نە ترسیان لەسەرە نە خەفەتیش الله یعنی مەترسە ببەخشە تۆ زەین لەگە چیا مامەڵاکەی تۆ زەین لەگە چیا تیجارەتەکەیت ترسی چیتە خەمی چێتە خەمی خەمی کامەتە مراقبەت کە نا تیجارەتی تۆ لەگەڵ سەر و ئەوانەیە کە تۆ لیانە ترسیت لەبەرەوە پشتە قایم بێ بۆیە ئینسان کە ئەبەخشێ هەر لە خۆی ئاسوودەیەکی دەروون ڕووی تێئەکا، ئیمانێکی زۆر عەجیب، بیرکردنەوەیەک کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ نمونەی پیاوی بەخشندە لەگەڵ پیاوی بەخیل و ڕەزیل وەکو کەسێک وایە کە ئەلێرەوە هەتاوەکو ئێرەیان کردووە بە حەڵقە تۆقێکی ئاسنیان بۆ کردووە ئاوا تونگ تۆقەکە هاتووە سنگی گرتووە جا دەستیشی ئاوا پێوە بەسراوە دەستیشی چۆتە ناو کۆتەکەوە هەمی پێوە بەسراوە فەرمی هەر کاتێک بەخشینێک ئەکا تۆزێ ئەکرێتەوە هەر کاتێک تۆزێکی ترە بەخشێ تۆزێکرێتەوە هەر کاتێکیش تۆزێکی تر ئاوا هەر جارە و حەلەقەیەک ئەپسێ هەتا وەکو دەستی لەو ئەسرە ئەبێتەوە ئینجا هەناسەیەک هەیە ئێستاکەنە ئەمانە بۆ بە دیعاەیەک خەڵک ئەبەخشێ و ئەسیدێکی پێ ڕزگارەکە فەقیرێکی پێ لە هەژاری دەرەکات نانێکی پێ ئەدا بە هەتیوێک مەشروعێکی پێ ئەکا بینایەکی پێ ئەکاتەوە. واتە ئەم پرۆژەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ هەر کاتێ بەخشی حەلەقەکان یەک لە دوای یەک لەبەر یەک هەڵەوەشێن و ئەترازێن، بەڵام ئەوی کە نابەخشێ حەتا ماوە حەلەقەکەی لەسەری تونە بێ، دڵی تونگە بێ، سنگی تونگە بێ، ئنجا دەستیشی هەر لای ملێتی ناگاتە گیرفانی، ئنجا فەرموێ حەلەقەکان شوێنەوار لەسەر سییەکانی عەینەن پەراسوو ئەبێ بە پەراسوویەکی تر و لە سنگی تونگە بێ، سنگی هەر بە تونگی و هەر بە ناڕەحەتی و هەر بە خەفەتباری ئەمێنێتەوە. بەڵێ چۆن بتوانین ئەم حەلەقانە دانە لەبەر یەکی بپسێنین؟ بەڕاستی ئەمەیە کە ئینسان ولا خوف علیهم ولا هم یحزنون. ئەو کەسانەی کە ئەبەخشن لە پێناوی خوای گەورەیە، خوای گەورە لە ئایەتێکی ترا فەرمێ ولا خوف علیهم ولا هم یحزنون. دووبارە لە کامەیە ئەفەرمێ الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم. دووجار فەرمێ نە ترسیان لەسەرە نە ئەژێڵم خەفەت بخۆن. دەوڵەمەنیت پارەت هەیە ئەتوێ خەفەتەکە لا بچێ ببەخش. دوو دڵ مەبە، یەک دڵ بێڵەوە، ئەو دڵەش پڕی کە لە خوای گەورە جێی پارەی تیا نەبێتەوە، وردە وردە پارەکان لە بەینی پەنجەکانتەوە هەڵوەرێ، چونکە ئەبێ پارەکە لە دڵتا بێتە دەرێ، چونکە بۆ سا ئەو دڵە تەنها جێی عەرشی پەروەردگار و جێی پەروەردگاری تیا بۆ. کەواتە خۆشەویستان بەخشین لە دنیایا چی بۆ ئینسان ئەکات؟ ئەبێ بە خۆشەویسترین خەڵک لای خەڵک. ئەبێ بە کەسێکی ڕووخۆش، دڵساف، دڵپاک، دڵواڵا، سنگکراوە. خۆشی ئەخاتە دڵی خەڵکەوە، ئەیخاتە دڵی موسڵمانەوە. خوای گەورە لە کێشەکانی دنیا، لە بەربەستەکانی دنیا تێیەپەڕێنێ و ڕزگاری کات. هەر کاتێ ئینسان ئەمانەی کرد، خوای گەورە کێشەی دەروونی و جەستەییش لە کۆڵی ئەکاتەوە و موشکیلەی ماڵ و کێشەی قەرزاری و فەقیری لە کۆڵەکاتەوە، عەیبەکانی ئەپۆشێ و نەفسی پاکەکاتەوە و ئەگاتە دەرەجەی بر و ئیحسان کە حەدیسەکە ئەفەرمێت. بۆیە بەڕێزەکانم ببەخشن، چونکە ڕۆژگارێ دێت ئینسان پارە ئەبا بۆ فەقیرە لە پێویستم پێی نییە. بەڵێ پێش قیامەتە ئەونە پارە و ئاڵتون زۆرە بێ فەقیر ئەڵێ ئەگەر دوێنێ بهاتیتایە لێم وەرەگرتی بەس ئەمڕۆ پێویستم پێی نییە. خەریکە ئەمڕۆ لە ئەوروپا وای لێ دێ کە فەقیری تیا نەبێ، خەڵک کە بوێ خێر کای نێرێتەوە بۆ ئێرە. ڕۆژگارێکیشە بۆ ئێمە الحمدللە ئەومە دەوڵەمەند بووین، ئیشەڵا ئەگەڕێینەوە ئەو قاڵبەش بە پشتیوانی پەروەردگار جارێکی تریش. لەبەرئەوە ببەخشن با نەگەینە ڕۆژێک کە کەس خێرەکەتان لێ وەرنەگرێ. لە ڕۆژێکان کۆمەڵێک خەڵک بە دوای جەنازەیەکا ئەڕۆیشتن، کابرا زۆر فەقیر بوو، کەچی زێرەکە هەموو خەڵک بۆی ئەگری. جا کاکە خێرە هەمووتان ئەم هەموو پیاوە دەوڵەمەنە و کڵە پیاوە بۆ بۆ پیاوە ئەگری؟ تی وەڵڵاهی لەم لادێیە بەس ئەم پیاوە زەکاتی پێشە، زەکە ئەومان ڕێشوو نازانین زەکاتەکانمان چی لێ بکەین. باش بە تایبەتی لەم ڕۆژەیە کە ڕۆژی مەسغەبەیە، ڕۆژی قورسییە، ڕۆژی تەنگانەیە، ڕۆژی بێموچەییە، ڕۆژی بێکاسبێتیە، ئێرە هونەرە ئینسان کاری تیا بکا، ئەلێرەش مەحەکی ئینسان دەرەکەوێت. بەڵێ چوار کەس لە چوار جێ خۆیان ئەنوێنن. بزانم چوار کەسە چێن لە چ کاتێکە. لە چوار جێیە گۆی هونەر ئەفڕێنن. ئازا لە جەنگا. خوێش بە زەبوونی. دۆست بە تەنگانە ژن بە نەبوونی. سان لەم چوار کاتەیە مەعدەنەکەی دەرەکەوێت. ئازا لە جەنگا. خوێش بە زەبوونی. دۆست بە تەنگانە ژن بە نەبوونی. هەندێکیش چاکە بۆ پاداشت ناکەن، هەر بە تەبیعەت مایلی چاکەن. وا بژی مردی ڕزگار بی لە غەم، نەک ڕزگار بکەی بە مەرگت عالەم. اللە مستریح و مستراح، ڕێک حەدیسەکی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم کە هێناوێتی. چەند زۆر دەوڵەمەند هەیە کە بەیانی ئەمرێ خەڵک ئۆخەیشی بۆکا. زۆر دەوڵەمەنیش هەیە خەڵک قوڕی بۆ پێوێ و خەمی بۆ خوا، چونکە تەنها لە خۆی نەڕۆیشتووە، لە شار و لە میللەتەکە ڕۆیشتووە. بەڵێ وا بژی مردی ڕزگار بی لە خەم. نەک ڕزگار بکەی بە مەرگت عالەم. چەند خۆشە ئینسان شێوەی شەمعی بێ خۆی بسووتێنێ و نەفعی جەمعی بێ. سلام علیکم و رحمة اللە و برکاته.